خۆشەویستان ئەزانین کە هاتوینەتە نێو وەرزی پاییز و ئیتر وردە وردە کەشەکەی ساردی کردووە و لە چەند ڕۆژیشە بارانبارین و شەپۆلێکی بارانبارین ڕووی لە ناوچەکانی هەرێمی کوردستان کردووە جا زۆر جار ئەم گۆڕینی وەرزە لەلای هەندێک لە شۆفێر بە هەند وەرناگیرێ بەڵام بۆ خۆی پێچەوانەکەی ڕاستە دەبێت بە هەند وەربگیرێ شۆفێر دەبێت هەندێک چێکی ئۆتۆمبیلەکەی هەیە یان هەندێک بابەتی هەیە کە پەیوەندیان بە سەرماوسۆڵەوە هەیە وەکو گۆڕینی ئاوی ڕادێتەرە، وەکو فڵچەی ئۆتۆمبێلەکەیە، زۆرجار تایەکانە کە لای ئێمە ڕەنگە هەندێکمان بە هەندی وەرنەگرین. هەموو ئەوانەی کە پەیوەندیان بە وەرزی زستانەوە چییە، ئەمڕۆ ئێمە لەنێو پڕۆگرامەکەیا باسیەکەین بزانین شۆفێر لە وەرزی سەرمادا کاتێک وەرزەگۆڕێت پێویستەکات کامانەن ئەو گۆڕانکارانەی کە بەسەر ئۆتۆمبێلەکە بیهێنێت. بۆ مەبەستەش زۆر بەڕێز بەیار جەمیل کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن ئەمڕۆ لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە بۆ وەڵامدانەوەی پرسیارەکان. کاک بەیار بەخێر بێی. بەیانی باش کاک بەیار. زۆر بەخێر بێی. بەخێر بێی سەرچاوان. کاک بەیار دەمێکە هاتوینەتە وەرزی پایزەوە بەڵام سەرماکە ئەوە دوو ڕۆژێکە هێناوێتی. شۆفێر پێویست دەکات چی بگۆڕێ یانی دەست بکا بە چ شتێک چێکی ئۆتۆمبێلەکی بکات تێستی بکاتەوە بۆ ئامادەی کا بۆ وەرزی سەرما؟ ئێمە کە دێنە ناو وەرزی سەرما و سۆڵە و باران بارین و تەڕ و تووشیەوە مەوزوعەکەمانە بە دوو بەشەوە بەشێکیان کە پەیوەندە بە خودی شۆفێر و ڕووداوەکانی هاتوچۆوە ڕاستە بەشێکیشانە بێ بەو چێکانەی کە پێویستین بۆ ئۆتۆمبێل کە چێک بکرێن و ئۆتۆمبیلەکە ئامادە بکەین بۆ وەرزی زستان و بارانباری. بەداخەوە ئێمە ڕۆژانە ئەبین کە ڕووداوی دڵتەزێن و مەرگەسات ڕوو ئەدا، ئەگەر هاوکێشەی ئەو هۆکارانەی کە هۆکارن بۆ ئەم ڕووداوە تۆچۆیانە یەکسان بکەینەوە بە نەتیجەی ڕووداوەکان بەڕاستی ڕێژەیەکی بەرزمان هەیە. باران بارین و سەرما و سۆڵەش هۆکارێکی ترە کە نەتیجەکەمان نەک بڵێم زیاد دەکا بەڵکو چەند هێندەیەکەکە بۆیە پێویستە ئێمە ئەم هەنێ ئامادەسازی هەیە پێشەوەی کە بە تای بکەینە وەرزی سەرما و بارانبارینەوە بۆ ئۆتۆمبیلەکانمان ئەنجامی بدەین چ لە ڕووی ئامادەسازی شۆفێری و لێهاتووی خۆمان چ لە ڕووی ئۆتۆمبیلەکانیشمانەوە. ئەو ئامادەسازیانەی کە پێوێستە بە شۆفێر لەگەڵ ئامادەسازانی بۆ ئۆتۆمبیلەکە جیاوازن. باشە جا با جیای کەینەوە ئەوەی کە شۆفێر پێویستە لەسەری چییە و ئۆتۆمبێلەکە ئەبێ چی بگۆڕێ؟ ئێمە ئەگەر فەلسەفەی شۆفێری لێک بینەوە کە هەموو کۆکن لەسەرەوەی کە شۆفێری بریتە لە فەن و زەوق و ئەخلاق ئەمە ستانداردێکی جیهانیە بۆ شۆفێری کردن بەداخەوە ئەوەی کە من لێکدانەوەم لەسەری کردو ئێمە سێ چینی گەورە و دیارمان هەر یەکە و بە ڕێژەیەک نەقسی هەیە لەم ئەساسیاتانی شۆفێریە ئەگەر سیرکەین بەشێک لە چینی بەتەمەنەکانمان لە ڕووی زەوقەوە نەقسیان هەیە عنی زەوق و حەزی شۆفێریان نییە و چینی خانمانمان لە ڕووی هوەر و فەنی شۆفێریەوە بەشێکیان کێشەیان هەیە لە بەرامبەریشدا ببورە عنی قسەکەم بەشێک لە چینی گەنجانمان لە ڕووی ئەخلاقی شۆفێریەوە کێشەیان هەیە ئەمە هۆکارە بۆ ئەوەی کە ئەم هەموو کارەسات و ئەم هەموو ڕووداوە ڕووبا لە هەرێمێکی وەکو کوردستانە کە بەشی کوردستانی باشووری خۆمان چوار پارێزگای ڕۆژانە و شەوانە تۆ سێرەکەی لە سۆشیال میدیا ئەم هەموو ڕووداوە ئەم هەموو گیان لەدەستدانە بەشێکی پێویستە پێویستە بەمەوە بەڵێ هۆکاری هاتوچۆمان هەیە، هۆکاری شەقاممان هەیە، کۆمەڵێ هۆکاری تر هەیە، بەڵام بەشێکی بەڕاستی پەیوەستە بە ئاستی ڕۆشنبیری و سەقافی شۆفێرەکانمان. کەواتە کە تۆ دێیتە وەرزی سەرما و باران بارین، ئەبێ سەقافەتی ئەوە تیابێ کە تۆ ئەم شەقامە تەڕە، کە ئەبێ ئۆتۆمبێلەکەت ئامادە کردبێ. تۆ کە ئۆتۆمبێلەکەت ئامادە نەکردووە ڕەنگە قەسیر بی بەرامبەر نەک خۆت، ئۆتۆمبێلی بەرامبەریش. کە نەتیجەکەی ئەوە بێ وەک عەرزم کردین لە نەتیجە ڕووداوەکان زیا ئەکا و کارەسات و مەرگەساتی زیاتر ڕووەدا. بابەتی دووهەمان کە بریتە لە ئامادەکاری ئۆتۆمبیلەکەمان کە خۆی بینێتەوە لە کۆمەڵێ بابەت وەکو تایەکان شلەمەنیەکان لاستیکەکان جامەکان لایتەکان ئەمانە هەمووی تەسەور کە ڕەنگە بە بەرنامەیەکی وا نەتوانین حەقی خۆی پێ بین بەڵام بە شێوەیەکی کورتی شەڵا هەوڵەدەین بەش بەش ڕوونکردنەوەیان لەسەر بین. زۆر باشە کاک بایەر ڕەنگە بۆ هەر یەکێک لە ئێمە بەنمونە بۆ بەتایبەتر بۆ ئەو کەسانەی کە لە وەرزی هاوینە دەستیان بە شۆفێری کردن کردووە و هێشتا نەچوونەتە وەرزی زستانەوە واتە لە زستانا شۆفێریان نەکردووە ڕەنگە کۆمەڵێک بابەت هەبێ کە پێویست بێ هەر یەکێک لەو شۆفێرانە. ئامادەکاری بۆ بکەن و شارەزاییان هەبێت لەسەری یاخود با بڵێین جیاوازی هەبێت لەسەر لەگەڵ شۆفێریکردن لەسەر شەقامێک کە هیچ باراناوی لەسەر نەبێت و هیچ هۆکارێکی خلیسکان لەسەری ڕوونەدا بە بەراورد بە وەرزی هاوین پێویستەکا شۆفێر کە بەرەو وەرزی زستان و بارانبارین ئەڕوا ئەو بەتایبەتتر بۆ ئەوانەی کە تازە شۆفێرن ئەو خاڵانەی کە لەسەری شارەزایی هەبێ بۆ ئەوەی کە کاتێ شۆفێری کرد لە وەرزی زستانیشا بە دوور بێ لە ڕووداوەکانی هاتوچۆ پێویستە کا چی بن؟ وەک جەنابت دەفەرمووی هەنێ شۆفێرمان هەیە ڕەنگە ئەم وەرزی هاوینە مۆڵەتی شۆفێری وەرگرتبێ و لە جێی باراناویان شۆفێری نەکردبێ. ڕاست. هەندێک بەڕێزی ترمان هەیە ڕەنگە ئەم هاوینە ئۆتۆمبێلێکی کڕیبێ نەزانێ پێشتر چی بۆ ئەکەوێتە باران بارینەوە. و کۆمەڵی هاونیشتیمانیشمان هەیە کە لە خواروی عێراقەوە هاتوون پێشتر جێی ئەوان ڕەنگە بە حەدی ئێمە سارد و سەرما و سۆڵە نەبێت تازە بە جێیەکی وا ئاشنا بن ئێمە ئەم سێچینەمان هەیە بەنیسبەت شۆفێری کردن لە باران باریندا جاری یەکەم باران خۆی زۆر کێشەیە یەکەم باران شەقام خزەبێ ئەو فەحمانەی کە لە باڵسی ئۆتۆمبێلەکانەوە کە لە کاتی ئیستۆپ گرتنا هەمووی ورد بووە بە بەشی پێشەوەی ئۆتۆمبێلەوەن بە فلنجەکان و بە ویلەکانەوەن لەگەڵ یەکەم بارانی هەمی ئەوەرێتە سەر شەقامەکان ینی ئەمە واکە شەقامەکە زیاتر خز بێ ئەبێ بە لایارێک لە بینی قیرەکە یاخود کۆنکرێتەکە و لاستیکی تایەکە لە عەینی کاتە ئاوەکە خۆشی ڵایارێکی ترە کە هێزی لێکشاندن کەمە بێتەوە و وەستاندنی ئۆتۆمبێل و ئیستۆپ گرتن لەو کاتانە ڕەنگ وەکو هاوین نەبێ بتوانانی مسەیتر بی بەسەریە دووهەم چاڵی شەقامەکان لەگەڵ بارینی بارانە چاڵەکان پڕ ئەبێتەوە ئەنی شەقامەکە تۆ ئاوای بینی یەک پارچەیە بەڵام چاڵێک هەیە تاسەیەک هەیە تۆ نازانی هێو نازانی ئەکەویتە ناوی و تووشی ڕووداوێک ئەبی یان ئۆتۆمبێلەکەت جڵەوی لە دەست ئەدەی یاخود توش ئۆتۆمبێلەکەت زەرەری پێگە و ئۆتۆمبێلەکەت ئایا تا چەندێک ئامادەیە بۆ ئەم جەوە چونکە توانای بینین کەم ئەبێتەوە مەسەن ڕەنگە جامەکان بوێ بەتەم کە بوو بەتەم تۆ چۆن ئامادەی ئایا ئەو لێهاتوویەت هەیە لەگەڵ بوون بە تەمی جامەکە لە لەحزەیەکی کەما بتوانی جڵەوی ئۆتۆمبێلەکەت کەی؟ واتە چەندە گرنگە ئەو شۆفێرەی ئەو ئۆتۆمبێلەی کە هەیەتی بە تەواوەتی زانیاری هەبێ و شارەزایی هەبێ لەسەر ئەو بابەتانەی کە لە نێو ئۆتۆمبێلەکەیا بەکار ئەهێنرێ وەک ئاماژەت بەوە کرد ڕەنگە پێشتر تەمی نەدیبێ نەکەوتبێتە زروفێکی واوە کە لە تەما لێخوڕین بکا پێویستە چەند خۆی ئامادە بکات چەند موهیمە کە شۆفێر گرنگی تەواو بەو بابەتانە بدا کە لە ئۆتۆمبێلەکەیا بوونی هەیە. ئەساسەکە ئەوەیە تۆ پێش باران بارین ئامادە بیت چونکە وەرزی پایز لە پێنج دەقە جاری وایە بێ بە ڕەهێلە ئەگەر ئامادە نەبی فریا ناکەی یەکەم شت ئەوەی کە ئەساسە فڵچەکان لاستیکی فڵچەکان تۆ پێویستە پێش ئەوەی بکەیتە حاڵەتێکی باران بارینەوە دڵنیابی ئایا فڵچەکان مەزبوط ئیشی خۆیانەکەن لاستیکەکان نەڕزیون کەلێن و درزی تیا نییە شوێن بەجێ بێڵێ دووهەم گەرمی ئۆتۆمبیل پێویستە لەم کاتانە وەگەر گەرمی نەبێت تۆ بەشی ئەو لێهاتووی دەبێ هیچ نەبێ جامەکان دابیتەوە ئاڵوگۆڕێکی هەوا هەبێت تا جامەکان لە ناوە تەم نەکا و توانای بینینت نەوەستێ و ئەنی کۆمەڵە شتی تر هەن ڕەنگە وردەواڵە بن بەڵام هەر گرنگە مەسەن تۆ گەر سیفەکانت هەوا با لە کاتی سەرما بە تاکیت تەرکیزی تۆ تێگەدە ئەگەر پێشی ئۆتۆمبیلەکەت ئامادە نەبێ گوتم لە چاڵێ بی لەوانەیە تووشی حاڵەتێکی نەخوازراو بی ئەگەر پاتریەکەت پێشووتر چێک نەکردبێتەوە لە وەرزێکی باران بارینا لەگەڵ باران دەستی پێکرد ئۆتۆمبیلەکە کوشێنیتەوە زۆر معڕەزە لەو کاتایە پاتریەکە لە ئیش کەوێ ئەین تۆ وەرە بێنە بەرچاوت لە کەشێکی تەبیعی هاوین و بەهار و بێ بارانە ئۆتۆمبێلەکەت پەکی کەوێ زۆری فەرقە لەگەڵ ئەوەی تۆ بارانێکی بە لێزمە ببارێ کارێکی بە پەلەت هەیە جلێکی فەڕمیت لەبەرە ئۆتۆمبێلەکەت ئیش نەکا ینی کەسیش هاوکاریت ناکە ینی حاڵەتێکە تەواو گیرە خۆی تایە تایەکان زۆر زۆر گرنگە ینی تۆ تایەکان okay لە هاوینا لێت خوڕی و هەرچۆن بووە مەیکە بە زستانە بەڵام وەرە چێکێکی تایەکەت کە بزانە ئایا ئەم تایە ئیمکانیەتی ئەوەی هەیە تۆ لە بارانا لێی ئەڵێ بخوڕی؟ تای چوار وەرزیم کڕیوە ئەمە ئەمە دروستە یان نا یان بەڵێ ئەمە دروستە. ئەمە دەستەواژەیەکی بازاڕییە یان بازرگانییە نا ئێمە all چییە؟ all season tires مان هەیە کە چۆن ئەڵێی تێکەڵەیەکە لە بەینی تایی زستانە و هاوینە ینی بەشی دەرەوە و بەشی ناوەی تایەکە فەرقی هەیە چۆن ئەڵێی تایەکە کراوە بە دوو بەشەوە نیوەی وا دیزاین کراوە کە لە وەرزی گەرما لەگەڵ شەقامە خۆی بگونجێنێ، بەشی دەرەوەشی وا دیزاین کراوە کە traction ی بەقوەت بێ و لەگەڵ شەقامەکە هێزی لێکشانێکی باشی هەبێ. ئەمە دروستە و بۆ ناو شارێکی وەکو بڵێین سلێمانی وەکو شارەکانی هەرێمی کوردستان ئەگەر نەچیتە ناوچە شاخاویەکان و زۆر زۆر. هاتوچۆی ڕێی دەر و ڕێی سەختت نەبێ کێشەی نییە. باشە من بینیومە ئەڵێ تای پێشەوە دواوە پێش و پاش بکە ئەمە یانی پێی ناڵێن بیگۆڕە ئەڵێن پێش و پاشی بخە بۆچی؟ ئەمە پەیوەندی بە باران بارین و سەرماوە نییە ئەمە پەیوەندی بەوە هەیە کە تۆ ئەو ئۆتۆمبیلانەی کە driving shaft ن ینی تای پێشەوەیان هەڵەسوڕێ وە سوکانی لەسرە زیاتر تەواو ئەبن و ئەخورێن لە چاو تای دواوە بۆی ئەم هاوسەنگیە ڕاگری تۆ 10هزار 15هزار کیلۆمەتر یاخود لەگەڵ سێرڤزەکە ناتوانی تایەکانی پێشەوە بینیتە دواوە تایەکانی دوا بەریتە پێشەوە بووی هەر چوار تایەکە پێکەوە تەواو بێ نەک دوو تای پێشەوە تاو تاو پەکی بکەی و تای دواشەوە سەرەکە هێشتا باشە. باش. زۆر باش. شلەمەنیەکان بۆ شلەمەنیەکان دەبێت چی بگۆڕین یانی بۆ نمونە ئاوی ڕادیتەر چەند گرنگی تر بە antifreeze ی تێ بکرێ وە هەیە لە هاوینیشا هەر antifreeze بەتاڵ ناکا هەر پێی خۆشە ئەوە بێت ئەمەیان چیە؟ شلەمەنیەکان خۆیان ئەبیننەوە لە ئاوی ڕادیەتەر، ئاوی فڵچەکان، ڕۆنی بزوێنەر، هایدرۆلیک و سیوەیلی gearbox، ڕۆنی ستۆپ، هایدرۆلیکی سوکان ئەمانە هەمووی شلەمەنین و هاوینی بۆ هەیە؟ بەشێکیان بەڵێ بەپێی تەمەنیان بەپێی ئەو پلە گەرمیە بەرزەی کە ئەگۆڕێ لە هاوینەوە بۆ زستان پێویست ئەکا بەو فەترە زەمەنیانەی کە دیاری کراوە یاخود کە چێک بکرێنەوە. ئەساسیاتی شتەکەمان کە خەڵکی ئێمە لێرە گرنگی پێدا بابەتی ئاوی ڕادیەتەرە. باشە. ئاوی ڕادیەتەر ئەو تێگەشتنەی کە تاکو ئێستا هەبووە مەسەن ئەڵێ ئەوە زستانە با دەبێ antifreeze ی تێ بکەم. بەڕاستی ئەمە نە زانستیە و نە شتێکی باشە بۆ ئۆتۆمبیلەکە. ئەوەی کە هەیە پێوترێ coolant. ئەم coolant ە بە نیسبەتێک لەلایەن کۆمپانیا بەرهەمێنەرەکانەوە دروست کراوە کە coolant ەکە خۆی بەشێکی ئاوی دڵۆپێنراوە. ئەم ئاوەی تر چ سەوزە چ سوورە بە پێی شەریکاتەکان کە دروست کراوە ئەوانیش تایبەتمەندی خۆیان هەیە و پاشان بە نیسبەتێک لەگەڵ antifreeze ا تێکەڵ ئەکرێن. ئەو نیسبەتە ئەو ڕێژەی لە چاو ئەم ئاوەی کە هەیە ئەگەر کەم و زیا بکە گیراوەکە تێک ئەچێ لە تۆ. یانی تەسەور کە coolant هێندەی زستان زەرورە بۆ هاوین چونکە coolant لە کۆمەڵی سفاتی هەیە مەسەلەن درەنگ گەرمە بێ و درەنگ سار دەبێتەوانێ باشە پلەی کوڵانی بەرزە کلز ناکە ژەنگ ناکە ئەی تۆ ئەمانە بێگومان خاڵی ئیجابین و زەرورن کە تۆ ئۆتۆمبیلەکەت coolant تیابێ و بۆ زستانیش پلەی بەستنی نزمە ینی coolant گیراوەیەکە کە پلەی کوڵانی لە سەرو سەدەوەیە و پلەی بەستنی لە ژێر سفرەوەیە لەگەڵ ئەم ئیجابیاتانەی تری کە هەیەتی تۆ ناکرێ ئاوێکی بەلوعە بێنی دەبێ antifreeze ی تێکی چۆن ئەتوانی حوکم بەسەر ئەما بەی چۆن ئەتوانی ئەو نیسبەتە هاوسەنگ کەی لە عەینی کاتا کە تۆ ئاوی ئاسایی کە بەکاری ئەهێنی ئەم ئاوە پلەی کوڵانی لە سەدایە وە کە خوێکانی تێکەڵێ پلەی کوڵانی داوەزانێکات تاکو هەشتا پلەی سیلیزی ژەنگ ئەکا کلسەکە ڕێژەکەی شۆفێر خۆی زانێ یان ئەو کەسێک کە سەرڤیسە ڕێژەکەی بەپێی ئەو ئاوە دڵۆپێنراوەیە کە لە کارگەکانا دروست دەکرێت ئەویش تۆ کە coolant بەکارێنی بەڕاستی پێویستە coolant ێک بەکاربێنی کە brand بێ کە جێی سیقە بێ کە بزانی ئەمە مەسدەرێکی هەیە هاتووتە ئەم وڵاتەوە ئینجا بەکاری بێنی وەکو چێک مەسەن گەر ئۆتۆمبیلێکت کڕیوە نازانی پێشتر ئایا antifreeze ی تایە coolant ی تایە تای نییە بەرەو سەرماچی tester ی خۆی هەیە تێستەکە یاخود ئەو بەڕێزانی لەسەر بزەکانی شەکەن ئەتوانن قەراری ئەوە بن وەکو چەکێکی ئەتیادی خۆمان تۆ ئەتوانی کاتی ئۆتۆمبیلەکەت کە سارد بۆتەوە بەشێک لە ئاوەکە دەربێنیت لە دەبەی ڕادێتەرەکە بێ یاخود لە ڕادێتەرەکە خۆی بێ بە سرنجێک بەشێکی لێ دەربێنە بیکەرە پەرداخێکی ئەم ئاوە معدەنیانەوە لە فرێزەری ئۆتۆمبیل سەلاجەی ماڵەوە دایبنێ ببورە ئەگەر بەستی پاش چەند کاژمێر یان شەوتێکە بۆ بەیانی بزانە ئەی بەستێ ئەبێ بە سەهۆڵ ئەبێ بە بەفر ئەگەر بەستی کەواتە پێویستە بیگۆڕیت ئەنی خلاصەی کەلام با ئەوە بێ زۆر شێوە چێکی بکەرەوە ئەمە وەکو coolant وەکو ڕۆنی بزوێنەر ئەکەوێتەوە سەر quality ڕۆنەکە ئەگەر تۆ ڕۆنێکت تێکردووە مەسەلەن هەنێ ئۆتۆمبیل هەیە لەسەر قەباغی بزوێنەرەکە نووسراوە چی بۆ بەکاربێنی ئایا عینەن ڕۆنت بەکارهێناوە یاخۆی ڕۆنێکت بەکارهێناوە گونجاو بێ بۆ زستان okay ئەگەر ئەم زانیاریت هەیە وازی لێ بێنەوە کێشەت نییە ئەگەر نیتە باشتر وایە بیگۆڕی چونکە ئەمڕۆ ڕێگەکانی کە بۆ چێکی ڕۆنی بزوێنەرە بەڕاستی هەمیت لێ گیراوە تۆ ئەتوانی لە ڕێی فەحسە تەسەور کە بەهۆی کۆمەڵی ئادەتیفەوە ئەنی ئەم ڕێگانیان لە تۆ گرتووە ڕۆن هەیە تاو تاو پەکی کەوتۆ سەیری کاڵێ ئاڵتونە ڕاست ناتوانانی ئەو حکومە بی ئەبێ بە کیلۆمەتر ئیشکەی ئەبێ بە quality ئیشکەی ئەبێ بە براندێک بەکاربێنی کە بزانی چۆنە و چییە ناکرێ عشوایی قەرار بی بڵێ کاکە ئەمە باشە یاخود باش نییە. زۆر باشە کاک بەیار با کەمێکیش لەسەر ئەوە گفتوگۆ بکەین ئیتر وردە وردە لە وەرزی سەرما و ئیتر کە بەرەو زستانیش ئەڕۆین بێگومان کە ئەچیتە نێو ئۆتۆمبێلەکەوە بەردەوام ئەم قسەیە کراوە کە ئەڵێ ماوەیەک با ئۆتۆمبێلەکەت ئیش بکات تاوەکو گەرم ئەبێ ئنجا دەست بە لێخوڕین بکە کۆمەڵێک بابەتی تر هەیە ڕەنگە ئەگەر شەوان زۆر سارد بێ هەنێ جار کە یەیتە خوارەوە ئەگەر ئۆتۆمبێلەکەت لە شوێنێکی داخراوا نەبێ لە دەرەوە بێ ڕەنگە هەنێ جار بەستنی جامەکان ببینی یەعنی لە سەرمایە وەکو زوقمێک وابێ کە کردبێتی ڕەنگە شۆفێر ئەگەر کەمێک تازە بێت لەو کاتەیا تۆزێک سەر لێ تێکچوون بۆی ڕوو بدا پێویستەکا لەم کاتانەیا شۆفێر بە چ شێوازێک مامەڵە لەگەڵ ئۆتۆمبێلەکەی بکات هەر لە وەرزی سەرمایە دەست بەجێ لەگەڵ ئەوەی کە ئۆتۆمبێلەکەی ئیش پێ ئەکا پێویستەکا بە چ شێوازێک ئارام بێ لەسەرخۆ بێ هەتاوەکو وردە وردە ئۆتۆمبێلەکەی گەرم ئەبێ. بابەتی گەرمکردنی ئۆتۆمبێل قسەی زۆر لەسەرە تەسەوەرکات لەوانەیە وەکو مەسایلە دینیەکان بابەتی ئەمانی لە مەسایلی سارە شایشەکان ببن بە دوو بەشەوە بەشێک ئەڵێ گەرمیکە بەشێک ئەڵێ گەرمی مەکە من وەک خۆم ئۆتۆمبێل گەرم ناکەم سولف لێم و ئەڕۆم بەڵام کەی و چۆن کاتێک کە ڕۆنێکەکەم بە بزوێنەری ئۆتۆمبێلەکەەوە گونجاو بێ بۆ هەر چوار وەرزەکە quality بێ کە تۆ ڕۆنەکەت quality نەبوو و ئەو لینجیەی گونجاو نەبوو بۆ ئەم وەرزە و بۆ ئەو بزوێنەرە بە سەرما خەست ئەبێتەوە کە خەست بۆ تۆ سەرەتا کاری پێەکەی وەک پێویست بڵاو نابێتەوە بە بەشەکانی بزوێنەرە پێویستە فەترەیەک ئەم بزوێنەرە گەرم بێ تاکو ئەم ڕۆنە ئەچێتەوە ئەو شێوازەی خۆی کە بە ئاسانی بەناو هەموو بەشەکانە بڵاو بێتەوە من ئەڵێم ئەگەر توانیت هایدرۆلیکێکی گونجاو تایبەت بە gearbox ەکە و quality بەکاربێنە یاخود سیوەیل بۆ گێڕی عادی باشە و ڕۆنێکی گونجاو کە تایبەت بێ بە وەرزە ساردەکان و quality بێ پێویست بە گەرم کردن ناکا ئەگەر ئەمەت نەکرد دڵنیا نەبووی لەمە بەڵێ پێویستە و ئەگەر ئەسڵەن ئەوە نەبوو گەرم کردنەکەش وەکو مسەکینێک وایە چونکە ئەگەر دیقەت بەی ئەو ئەگەر هایدرۆلیکی گێڕەکەت brand نەبوو با بڵێن ئەسڵی نەبوو یاخود هی ئەو gearbox ە نەبوو quality ەکەی سەرەتا کاڕووی بەیانیان هەتاکو ساردە لە گێڕگۆڕی نام سارێت چۆنڵی تەکانێکەدا دەنگیشی تۆزێک دەنگی بزوێنەر ئەو بەرزە بەڵام gearbox گێڕەکە ناتوانێت بە ئیسراحەت بگۆڕێت چونکە تۆ یەکێ لە ئیشەکانی هایدرۆلیک دروستکردنی pressure ە ینی بەو زەختە ئەو بڵێن دیشلیانە ئاڵوگۆڕەکەن کە نەیتوانی ئەو pressure ە دروست کە ئەو تایبەتمەندی خۆی نەبوو تەواو ینی لە هایدرۆلیک دەرەچێ یان سیوەیل سیوەیلی گێڕی عادی بەیانیان کارۆ ئەڵێ کاکەوە سیارەکەم بانە ئیش پێکەم گێڕی قورسە تا تۆزێ ئەڕۆم ئینجا تا دەبێتەوە تۆ سیوەیلەکەت quality ەکەی بۆ سەرما نابێ خەستە بە سەرماکەش خەستتر بۆتەوە چڕەکەی زیای کردووە هەتاکو گەرم نەبێت تاو تاو ئەو پلە گەرمی نەچێتەوە ئاستی کە شلەمەنیەکە ئاسایی بێتەوە ئەو ئیشت بۆ ناکاکەتەوە. باش ئەگەر ئەو ببوراژین ئەگەر ئەو ڕۆنانەی کە باسێکی ئەڵێ گەر ڕۆنێکی گونجاو بێ ئێستا چەند کارگەیەک خۆشبەختانە لە کوردستانە ڕۆن بەرهەمەهێنن و بەپێی هەندێک پشکنین دەرکەوتووە ڕۆنەکەشان لە ئاستێکی باشایە خۆشبەختانە ئەمە تا چەند گرنگە هانی شۆفێر بدرێت ڕۆنی ناوخۆیی بەکاربێنێت یانی کە سوور بزانێ کارگەکە لێرەیە سەرچاوەکەی دەزانێ واتە گەر پرسیارێکیش هەبێ ئەتوانێ بگەڕێتەوە بۆ کارگەکە گرنگە ئەمانە بزانین یان ئێستا لە بازاڕا دەیان جۆر ڕۆن هەیە خۆ ڕەنگە شۆفێر نەزانێ لە کوێ و لە چ وڵاتێکیش دروست دەکرێ. بە دڵنیایی من زۆر لەگەڵ ئەوەم کە کەرتی تایبەتی ناوخۆیی خۆمان یاخود کەرتی حکومیش بێ بەرەو پێش بچێ و ئینتاجی خۆمان هەبێ ئەوە فەخرێکی گەورەیە بۆ ئێمە. بەڵام quality ئەو ڕۆنانی کە باسی یەکەی من وەک خۆم سەراحەت نازانم چۆن و نەمدیوە و نەمبیستوە و دوای نەکەوتوم تەکنەلۆجیای بەرهەم هێنانی ڕۆن ئەمڕۆ زۆر زۆر پێشکەوت تەسەور کە ئەگەر تۆ کارگەیەکی بەرهەم هێنانی ڕۆنی بزوێنەر دابمەزرێنی کولفەیەکی عیملاقی بێ. ئەگەر بەو ستاندارد و کوالیتیە باشەی کە ئەمڕۆ لەسەری کۆکن کولفەیەکی زۆری ئەوێ ئەبێت تۆ ئینتاجەکەت بەشی ئەوە بێ کە بتانی هاوردەی دەرەوەشی بکەیت لەوانەیە بۆ خاوەن کارگەکە بێتە زەرەر سەراحەت پێت بڵێم چونکە ڕۆژ بە ڕۆژ تەکنۆلۆژیاکان بەرەو پێش ئەچن کۆمەڵێ بڕاندی زۆر زۆر عیملاقی گەورە هەن ئەوان توانیویانە دەست بەسەر ئەو وەزعا بن کە ئەمڕۆ کوالیتی بە پێی API چۆتە SP تر SP ئایا بەرهەم هێنانی SP ئەوەی من ئاگادارم ئێستەش بەشێک لە بەرهەم هێنەرە گەورەکان نەیانتوانیوە ڕۆنی SP ئینتاج بکەن و دروستی بکەن چونکە کۆمەڵە تایبەتمەندی هەیە بە ئاسانی بەدەست ناکەوێت بێگومان دروستکردنی ڕۆنی بزوێنەر لە وڵاتی خۆمان ئەگەر بە کوالیتیەکی باش بێ من 100% لەگەڵیم لە پشتیم و هاوکاریشیم بە هەموو نەوعێ بێ کە بتوانین وەک جەنابتە فەرمی تۆ مەزڵەرەکە لای خۆتە کارگەکە لای خۆتە کە بزانین چۆن بەرهەم دێت و دڵنیای لە کوالیتیەکەی. زۆر باشە کاک بەیار بەپێی ئەزموونی بەڕێزتان لە کارەکەیا لە وەرزی زستانا ڕووداوەکانی هاتوچۆ زیاد ئەکات بە بەراورد لە وەرزەکانی ترا ئەگەر زیاد ئەکات هۆکارەکانی زیاتر یانی ئەو هۆکارانەی کە زۆرترین هۆکارن بۆ ئەو بابەتە لە نێو ئۆتۆمبێلەکەیا بوونی هەیە بە شێوازێکی گشتی چین؟ تەڕی شەقامەکانە، خراپی تایەکانە، کەمبوونەوەی ئاستی بینینە، ئەمانە هەمووی هۆکارن. مەبەستەکەی من ئەوە بوو پێشتر وتت پێویستە ئۆتۆمبێلەکە ئامادە بکەی بۆ وەرزی سەرما، مەبەستی من ئەوە بوو بۆ ئەو کەسانەی کە ئۆتۆمبێلەکانیان ئامادە ناکەن بۆ وەرزی سەرما، ئەو کەسانەی کە تووشی ڕووداو ئەبن زۆرترین گرفت کە لەنێو ئۆتۆمبێلەکەیانا دروست بووە و پێشتر خەمیان نەخواردووە ئامادەی بکەن بۆ وەرزی سەرما بە شێوازێکی گشتی چین؟ وەک عەرزم کردی یانی کە تۆ جادە تەڕ ئەبێ ئیستۆپ کەم ئەبێتەوە لەگەڵیا جڵەوی سوکان کەم ئەبێتەوە ئاستی بینین کەم ئەبێتەوە ئەمانەش لە کەمتەرخەمی چیایە خراپی کوالیتی تایەرەکانە تیژڕەویە کەمبوونەوەی بانسەکان و خراپی ڕۆنی ستۆپە باشە توانای کەم بینینێکە تۆ توانات کەم بوو بۆ بینین پێویست بە لایتی تەمە پێویستە لایتەکان باش و ینی شخۆیان بکەن مەزبوط بێ ئەمانە لە هەچ نقطەیەکیانە کە تۆ نەقسێکت هەبوو خۆ تۆ هیچ کەسێک حەز ناکات تووشی ڕووداو بێ لە یەک لەحزایە ئەم لەحزەیە کە ڕوودا یەکێک لەمانە هۆکارە تۆ فریای ناکەوی یاخود تۆ زاڵ نیت بەسەریان کە تۆ تایەکە ینی لە پێش تۆ ڕووداوێکی نەخوازراو ڕووەدا ئیستۆپت کرد ئیستۆم نەیکرد کەواتەی تر تووشی وەزعەکە بووی ئەنی من لە زستانە کە خۆم شۆفێریەکەم ئەو ئۆتۆمبیلانەی کە ئەزانم پەلیانە لە دواوە ئەواکەن ئەیانخەمە پێش خۆمەوە یانی ئەگەر لە پێشتەوە بن باشترە لەوەی لە دواوە بن چونکە ئەو تۆ ڕەنگە ئامادە سازیت کردبێ و ئامادە نەبێ ئەو وەک تۆ خەمی کۆمەڵە شتی نەبێت تۆ ئەبێ خەمی خۆت و ئەویشت بێ سەراحە ئێمە وەک پێم وتی هۆکارمان زۆرە بۆ هاتوچۆ هاتنی باران و سەرما شتێک نییە بتوانین ڕێگری لێ بکەین دێت و واقعێکە بێت تەسلیمی بین و لەگەڵیان ڕووبەڕوو بینەوە بەڵام لە مقابیلا ئەبێ ئەم هۆکارانەی تر کە هەن ئەبێ ئەمان کەم کەینەوە بەشێکیشان پەیوەستە بە شۆفێریەوە تۆ ئەبێ جاران چەندێک وریابووی ئێستا وریاتر بی جاران تیژڕەو بووی ئێستا بۆ حەدە تیژڕەو مەبە جاران لەگەڵ ئۆتۆمبیلی پێش خۆتە چەندێک مەسافەت هەبوو زیاتری بکە بۆ شوێنێک ینی متابعەی کەش و هەواکە بەیانی کەش و هەوا خراپە مەیەرە دەرەوە ئەگەر زەرور نی ڕێگەیەکی دوورت هەیە ئەگەر حاڵەتەکە تایبەت نییە مەڕۆ کە ئەزانی ئەم ڕێگەیە لە سۆشیال میدیا و لە تەلەڤزیۆنی ئەلانە کرێ ئەڵێ ئەم ڕێگەی کێشەی تایە بە کەڵک نا ئیشی تیاکرێت تۆ مەچۆ مجازەفە بکەی بە خۆت و بە سارەکەت و بە ژیانی خەڵکی شۆ بڵێ من بیکەی بین کاری بڵێ من هەر پێ ئەڕۆ مەڕۆ ینی بۆچی ئەمە دروست دەکەی؟ باشە کاک بەیار هەندێک شتی سادە هەیە ڕەنگە شۆفێر بیزانێت بۆ نمونە لایت شتێکی زەرورەوە بێ بزانێت یعنی ئیشەکە ئیش ناکاوە دڵنیام هەموو شۆفێرێک ئەیزانێ یان بوونی spare یعنی پێبوون یان نا بزانی spare ەکەت باشە هەوای تایەت یان ئامادەیە لە حاڵەتێکا تۆ تایەکە تەقینێکە پەنچەریەکە بیگۆڕیت و تا ئەگەیتە لای پەنچەرچی ئەمانە ڕەنگە بیزانێت بەڵام باسی شتێک کرد وتت لاستیک لاستیک مەبەستە لە چییە لە بۆ وەرزی زستان دەبێت ئاگەداری بین مەبەستە لە لاستیکی پەنجەرەکانە جامەکانە چییە؟ بە شێوەیەکی عام هەموو لاستیکەکانی ناو ئۆتۆمبێل ئەگرێتەوە یانی بەشی پێشەوە کە لای ئێمە ئەڵێن پێشی ئۆتۆمبێل suspenders. ئەم لاستیکانە کەیتر خۆی بنێتەوە لە بوشی تەبەڵەکان و لە شەمعە و بە لاستیکی ڕەباتی سوکان و عنی کۆمەڵێک شتن کە لە ئۆتۆمبیلێک بۆ ئۆتۆمبیلێکی تر ئەگۆڕدرێ ئەمانە بۆ زستان پێویستە چێکێک بکرێنەوە لەبەر ئەوەی کە تۆ پلەی گەرما ئەگۆڕێ هەموو مادەکان تووشی contraction ئەبن ئەچنەوە یەک و ڕەق ئەبن گەر ئەم لاستیکە بڵێن بەشێکی لێ بۆتەوە بەشێکی ماوە لە هاوینا نەرم بووە flexible بۆ جوڵەی کردووە بەڵام لە زستانە یەکسەر معڕەزە بۆی بپچڕێ لە تاسەیە کە دەی معڕەزە بۆ ئەوەی بپچڕێ و خراپ بێت و لە نەتیجای ڕەنگە کارەسات دروست ینی بەشێک لە لاستیکەکان جاری وایە تەسەور کە من ئۆتۆمبێلم دیوە لە تاسێکی داوە هەشت لاستیک نۆ لاستیکی پێکەوە پچڕاوە بۆ هەر کۆ بێتەوە کۆ بێتەوە کە هێزێکی impact دروستە بێ لەو سەدمایە لەو لەحزەیە بەرگە ناگری ئەپچڕێ کەواتە تۆ زەرورە ینی چێکی ئەمانە بکەیتەوە هەتا لاستیک تایەکانیش ئەگرێتەوە بەڕاستی تۆ گەر تاکو ئێستا شۆفەریت کردووە تای ئۆتۆمبیلەکەت بەکار هێناوە لە هاوینا کێشەت نەبوو بەڵام لە زستانا هیچ نەبێ بە سێرکەی بزانی ئەم نەخشانەی کە هەیە لە سێ ملیم کەمتر نەبێ یانی ئەگەر چۆتە خواری سێ ملیمەوە تایەکەت بەرەوە چێ کە ساف بێ ڕاست ئەگەر بڵانس و میزانی تەواو نییە تایەکە لایەکی خوراوە و لایەکی مەزبووتە بە حەقت ناتوانانی لە زستانە بەکاری بێنی ڕاست لە حاڵەتێکا لە یەک لەحزا گوتم لەپڕ لەوانەیە ئۆتۆمبێلی پێشەوە تووشی کارەسات دەبێت تۆ گەر نەتوانی جڵەوی خۆت بکەی تۆش خۆتە گەشی بوو. ڕاست. زۆر باشە ئەگەر کاک بەیار شتێک مابێ ئێمە بیرمان چووبێت لەسەر ئەو بابەتانەی کە پەیوەندی بە گرنگی پێدانی ئۆتۆمبێلەوە هەیە کە پێویستەکە شۆفێر ئاگاداری بێ ئەگەر بەڕێزتان ئاماژەی پێ بکەن. لە وەرزی سەرمایە بەیانیان کە ئۆتۆمبێلەکەت کار پێکرد پێش ئەوەی بڕۆی یەکەمین شت ئیتر بەرەو ئەوە ئەڕۆین ئاژەڵەکان بە تایبەتی پشیلە لە سەرما دێتە ناو بزوێنەری ئۆتۆمبیلەوە شەوانە دێت لە ناو ئەویا و شوێنێکی ئیسراحەت تیامێنێتەوە بەیانیان پێش ئەوی تۆ ئۆتۆمبیلەکە ئیش پێ بکەی ینی تەقێ بکێشە بە بۆنیتەکە بە ئۆتۆمبیلەکە بە ئاگادار بێ ینی ئەگەر لە ناوی شابوو بڕواتە دەرەوە چونکە لەوانەیە کە تۆ ئۆتۆمبیلەکەت ئیش پێ کرد بێتە هۆی کوشتنی ئەو و خۆشت تووشی کێشە ینی ئۆتۆمبیلەکەت توشی کۆمەڵێ ئەوا بێت نە بە غەسل پاکە بێتەوە خۆت ویژدانیە نامرتاحی ئەمە حاڵەتێکە من زۆر بینیمە لە ئۆتۆمبیلا کە ڕووی داوە دووهەم ئاوی فڵچەکان گرنگە ئاوی فڵچەکانیش گرنگە کە معدل دەبەی ئاوی فڵچەکان ئاوی تیاێ چونکە بە تایبەت ئێستا کە لە پاییزین دێیتە دەرەوە خۆرە بە قۆڵ کورتەوە دێی لە پڕێکا ئەبێ بە باران و تاوە بارانێک دێ خۆشت نازانی چۆن ئەمە هات ئەنی تۆ گەر فڵچەکانت مەزبوط نەبێت چ لاستیک چ ئاوت نەبێ تووشی کێشەتەکە و ئاوی فڵچەش گرنگە کە بتانی ئاوێک بەکار بێنی دڵۆپێنراو بێ و ئاوی تایبەتی فڵچەش هەیە کە پلەی بەستنی لە خوار سفر پلەی سیلیزیەوەیە بۆ کاتی سەرما و بەفر بارین و بەستن ئەتوانی ئیسفادەی لێ بکەی چونکە هەنێ کات ئاوی فڵچەش ئەیبەستێ و تەواو خۆ ڕاستە. ئەوەش دەستەکانت نابێ. خۆش بێ کاک زۆر بەیار سوپاس جەمیل بۆ ئێوە. ئەندازیاری میکانیک سوپاس بۆ وتەکانت سوپاس سوپاس بۆ دەستەکانت خۆش بێ ڕێنمایەکانت کاک بەیار. لێوەی بێ. بەهیواین هەموو شۆفێرێک لە ئاست خۆی ئەو ڕێنمایانەی کە باست کرد جێبەجێی کا گەر ئەمڕۆ تا ئەمڕۆ نەوکردووە و ئەو بارانەش هاتە ڕێ ئیتر ئەمڕۆ بە ئەو ڕاست. بەخۆداچوونەوەیە بە ئۆتۆمبێلەکەتدا بکەی لە پێناو سەلامەتی گیانی خۆت و سەرنشینەکان.